کۆمەڵانی خەڵکی کوردستان ئاگادارکراوین کە بۆ بەیانی 23 فەروەردین رژیمی جەنایەتکاری ئیسلامی مەزحەکەیەک بە ناوی حەمایەت لە سپای پاسدارانی لە سەخی سەراسەری ئێرانە فەراخانداوە و ئاگادارکراوین کە ئەوامڵی مزدووری جمهوری ئیسلامی لە کوردستانە خەریکن بۆ بەشداری ئەو کەسانەی وا لە مزگەوت تا نوێژی جمعە بەرگوزارەکەن خەڵك بەسیجکەن و بیانبەن بۆ ئەم مەزحەکەی حمایەت لە سپای پاسدارانە. ئێمە بە دڵنیاییەوە ئەزانیم و مردمی کوردستان بە دڵنیاییەوە ئەوەیان تەجروبە کردووە کە لە چەند ساڵی رابردووە لەم نەوعە مەزحەکانە کە جمهوری ئیسلامی بۆ دفاع لە خۆی بالە باڵگەری مختلفی لە جاشەکانەوە تا سپای پاسداران داناوە بەشداری ناکەن. ئێمە ئەزانین لە ماوەی لەمەوە بەرەوە وەختێک ڕێژەی جاشەکان و سپای پاسداران لە شاری بۆکانە بە تاقە تەنیای خۆیان بەرگوزار بوو، خەڵکی شاری بۆکان مەسخەرەیانیان کرد و جوابیان نەداوە و لە فەراخانی ئەوانە بەشداریان نەکرد، هەروەها لە باقی شارەکانی کوردستانی ئێرانە. هەروەك باسم کرد، ئێمە دڵنیاییم و مردمی کوردستان ئەزانن کە خۆیان لەم نەوعە مەزحەکانە بەشداری ناکەن. بەڵام بۆ ئامادەگی بۆ ئەوە کە بەرابەر بە وەسایلی ئەمنیەتی و شرایطی ئەمنیەتی نیروهای جمهوری ئیسلامی خەڵك ئامادە بن، داواتان لێ دەکەین بە تێکرا بەرابەر بەم سیاسەتە بوەستن و دش بە جنایەتکارترین رژیمی دنیا و باڵی سەرکوبگەر و خوێنینی ئەم رژیمە کە سپای پاسدارانە دەست بدەنە مبارزە و ئێعتراز. هەروەك باسم کرد، ئێمە دڵنیاییم مردم لە کوردستانە لەم مەزحەکە بەشداری ناکەن. بەڵام فەراخانی ئێمە ئەوەیە کە بەرابەر بەم مەزحەکە دەست بدەنە ئێعترازاتێک کە شعارنووسی هەوکردنیان مەسخەرەکردنیان هەروەها کە لە شاری بۆکانە ئەنجام درا. قەتعەن ئەم مەزحەکە کە بۆ حەمایەت لە جنایەتکارترین باڵی جمهوری ئیسلامی سپای پاسدارانە شکست دەخوا و کۆمەڵانی خەڵکە کوردستانە ئەمە بە شکستێکی تر لە کەناری تەواوی شکستەکان و ناکامیەکانی جمهوری ئیسلامیە سەبت دەکەن. هەروەها کە لە چەند ڕۆژی داهاتووە لە 12 ئۆردیبێشتا قەرارە هەر ئەم نەوعە مەزحەکە لە ئستادیۆمی وەرزشی 22 گوڵانە لە شاری سنە بە بەشداری جاشەکان و مزدوورەکان و عەناسری خۆفرۆشی جمهوری ئیسلامی بەرگوزار بێت و مردم تەلاشەکەن کە ئەم مەزحەکە بەسەریانە خراپ بکەن. جێگەی کوردستان و شارەکانی کوردستان جمهوری ئیسلامی نیە. جێگەی شارەکانی کوردستان سازماندهی ئەو ئیکیپی کومەکرەسانی ئینسانیانەیە کە هەر ئێستا هاتە جەرەیانە. جێگەی کوردستان جێگەی ئەو کەسانەیە کە مەراسمهای باشکوهی ڕۆژی جەهانی ژن و ڕۆژی کارگەر، فستیواڵی منداڵان، گروههای بەخشش، ئێعتراز بە سەرکوب و ئێعتسابی عمومی معلمان، جێ کوردستان جێگەی ئەم رادیکالیزمەیە و بە تایبەت لە دوو ساڵی رابردووە نیشانی داوە کە ئێعتساب و مبارزەیەکی رادیکال لە کوردستانە بەرجەستەیە. مێڵن ئەگەر کەسێک تەوهمێکی هەیە بڕوا بۆ ئەم مەزحەکە. قەتعەن
بشتاری نکردنی توده وسیعی مردم تبیلوه به ناکامی و شکست کیتر بو جمهوری اسلامی بو حمایت لم بالای جمهوری اسلامی سپای پاسداران وکو جنایتکارترین ارتشی دنیا و بالی جنایتکاری جمهوری اسلامی ایمه لبین مانا که پارکا هر نم روشانا بو که هر ام سپای پاسدارانا سه عزیزی ایمه فعالی سیاسی زانیان و لقمان و رامین حسین پناهی لزندانا کشادر و بردی و بوحشیانه ترین چه و اعدام یعنی کرد و اما جنایتی اول و آخری سپای پاسدارانش قطعا نبوه. هر بو دلیل ایم دنیاین که کمالانی خلق لکردسانا لم نوع مزحکانا بشتاری ناکا. اما فراخانی کمیته کرسان حزبی کمونیستی کارگری ایرانا بو ایوا مردمی کردسان. بشید آزادی، بشید ایوا مرد بر جمهوری اسلامی زنده باد انقلاب ایکا بتوانی حکومتی جنایتکار اسلامی بر سپای پاسداران و سرکوب و هموشتی که و سرنگون کنید.